ئێمە وەکو بنەماڵی شەید هەمزا نیو سەدەیە خزمەتی ئەم وڵاتە و ئەم میلەتە و کوردستانە خەین. ئێمە یەکەم شەهید و دووهەم شەهیدمان نییە. ئێمە ئەمە یەکەم شەهیدمان بێ و ئاخر شەهیدیشمان ئەبێت. بەردەوامی ژەبین لە خزمەتی وڵاتەکەمان و میلەتەکەمان. سپاسیانەکەین لە دوو ڕۆژە لەسەر قەبران و لە سازیەکەمان پێمانەوە مادوون هەم بە تەلەفۆنێک هەم بە بروشکە و هەم لەسەر ئاستی عێراقیش هەموو ئەو هەباڵانە تەلەفۆن و بروسکایان کرد و سپاسیانەکەین و دووبارە بە خەراتی ئەوشەکەین و زۆر سپاسی هەموو ئەو کەسایەتیانەکەین بەشداری خەممان و بەشداری پرستەکەمان بن و کەبێ لە ئازار و مینەتەکانی ئێمان کەم کردو. عەقیب هەفزا هەر لە تەمەنی منداڵیەوە بوو بە پێشمەرگە لەگەڵ خۆمان بەڕاستی پێشمەرگەیەکی چاک و دڵسۆز و بە ئەمەک بوو پێشمەرگەیەکی زۆر ماندوو بوو. پلەکانی یەک لە دوای یەک بڕی بوو هەتا پلێ عەقیدی بڕی لە وەزارەتی ناوخۆ. دوای چوار پێنج مانگ دەبێت نەقڵبەتەوانێ بۆ لیوای 128 دووکان بەداخەوە ئەو ڕۆژەی کەوا کۆمەڵی خەڵک لە سەر جادەی دووکان پیرەمەگرون ئاگریان کردبووانێ و پشێویان نابووانێ لەو سەرجادیانێ. ئەوی شەوەک و پێشمەرگەیەکی دڵسۆز کە چوو بۆ ئەوێ بۆ ئەوەی کەوا ئەو ڕێگایە بکرێتەوە خەڵکی مەدەنی عەزێت نەدرێ و لە بەرژەوەندی وڵاتەکەمان بێت. بەڵام بەداخەوە بەربارانی کرانی و بەربارانیدا شەید هەمزا بەردێک بەسەر دڵی کەوت و ژیانی لەدەستدا.